Silavên germ û hîviyên dema xweş digel demek diyê li hevgihandina Kurdan, Kurd Connection, bi wê hîviyê ne babetên vê carê jî bi dilê we bin. Bi wê hîviyê ku em Kurdan bigehîne ê ku serhatî û bûyerên li cîhanê diqewimin pêk guherîn, Dexîlê Şemo ji vê rê ji Studoya Dengê Amerîka li Washington DC dê digel we. Bîneran vê carê me ev sê behs ji we re amade kirine. Xortekî Kurd bernameyek parastina kompîteran dirust dike li navenda Freedom House li Washington ahenga ragihandin û weşandina wê tê gêran, Kurd Connection li wir amade bû. Dîsan em li festîvala salane ya nêvneteweyî ya bajarê Harrisonburg li wîlayeta Virginia amade bûn. Li vê festîvalê Kurdan çalakiyên herî berçav hene. Lê berê em ê berê xwe bidin kêşvekêşên nêvbera Kongresê Amerîkî û Koçka Spî de ku ji encamê wan pişkeka karên hikûmeta Amerîkî hatine ragirtin. Ez bawer dikim gelek ji we agehdarî van pêşhata ne ka çawa Kongresê xerciya hikûmetê hêşta pesend nekiriye. Daxistina hikûmetê ku eve ya cara 18 ye ji sala 1977 were pitir dibitin dema partiya civakeka Kongresê Kontrola dike ku civakekê ji wan kontrol dike ne ji partiya serokî be. Niha Serok Barack Obama demokrat e û civata nwênerên Emerîkî li jêr destê partiya Komarî de ye. Cudahiya mezin li ser xerciya bernama saxlemiya Serok Obama ye ya dibêjinê Obamacare li yek meha 10 keftekarî. Serok Obama û Demokrat berpirsyariyetiyê diêxin stoyê Komariyan çunku dev ji şerê xwe bernadin ji bo pûçkirina îmzaya serokî li ser qanûna çavdêriya saxlemiyê. بەشێک لە ئۆفیسەکانی حکومەتیان داخست تا ڕێگە بگرن لە بیمەی تەندروستی بۆ بە ملیۆنان خەڵکی ئەمریکایی، بە مانایەکی تر خاوەیان دەوێت تا کارەکانی خۆیان بکەن. شەڤا دوێیا دائێخستنا پشکەکە ئۆفیسên حکومەتێ رێبەرên کۆماری و دموکراتên Kongresê digel Serok Obama kom bûn lê bê fêde bû. Rêberên Komarî dibêjin Demokrat naxwazin danûstandina bikin. دەزانی لە کاتێکی وەک ئێستادا گەلی ئەمریکا چاویان لە ڕێبەرانیانە تا ناکۆکیەکانیان چارەسەر بکەن. جارێکی تریش سەرۆک ئۆباما دووبارەی کردەوە دانوستاندن ناکات. Ji bilî ku şareza dibêjin girtina pişkeka karên hikûmetê nav û dengê welatî li derve xirab dike, 72 ji sedê ji xelkê Amerîka jî li dijî daêxistina hikûmetê ne heta ewên li dijî bernama çavdêriya saxlemiya Serok Obama ku komarî dibêjin ew bernameyeke ziyanê digehînte aboriyê Amerîka û komariyên parêzyar rijdiyê dikin ew bername bête ragirtin berî ew bûdceya salê pesend bikin. Serok Obama dibêjtin vê siyasetê dê encamên bi ziyan hebin. با بودجەیەکمان هەبێت دەرفەت بدا خەڵک پلانی درێژخایەن دابنێن، ڕێگەمان بداتێ بۆ چارەسەرکردنی کێشە داراییەکانمان بە شێوەیەکی بەرپرسانە و تەنانەت لەسەر دۆسێیەکی وەک خزمەتگوزاری تەندروستیش. هەتا تۆمارکردنا ڤێ بەرنامێ درەنگیا ڕۆژا پێنجشەموێ ژی چ نیشانên چارەسەریێ نەدیار بوون û gelek ji dezgehên hikûmet xerciyê lê dike daêxistî bûn. Diyar e ew ofîs û dezgeh dê daêxistî bimînin û nêzîkî 800,000 karmendên hikûmetê jî bê mûçe bêhnvedan wergirtine. Bîneran xortekî Kurdê Rojava Dilşad Osman bernameyek kompîterê danaye, dikare kompîteran ji zêrevanî kirin û çavdêrîkirina hikûmetan biparêze. Egerçî her kes dikare wê bernameyê bêy beramber bi dest xwe ve bêxe, lê mebesta vî taybetmendê Kurd yê kompîteran helbet ew bû rojnamevan, çalakvan û cudabîrên siyasî bikaribin zanyariyên li ser kompîterên xwe biparêzin. Yan bi gotinek dî eger ew bêne girtin kes nikare zanyariyên di kompîterên wan de bibîne. Weke me gotî her kes dikare wê bernameyê bi xwe rayî bê beramber download bike li ser kompîterê xwe ji vî websaytî www.uvirtus.org. Niha bername bi zimanên Îngilîzî û Erebî ye lê dahênerê wê soz daye ku ew ji xwe Kurd e demek nêzîk bi Kurdî jî amade bike. Ev ca ji bo ragihandina destpêkirina vê bernameyê li ser înternetê binyadê Freedom House li Washington lêre ahengek rêxistibû, em jî li wir bûn. Virtus peyvek kevna Romana ye bi wataya xortê dikare xwe biparêze. Ev ca U Virtus dibe tu xortekî dikarî xwe biparêzî. دلشاد عوسمان داهێنەرێ یوڤرچس دبێژتن هزرا داهێنانا ڤێ بەرنامێ پشتی گرتنا هەڤالەکی ویێ ڕۆژنامەڤان بوو ژ ئالیێ ڕژێما سووری ڤە. ڕژێما ئەسەد ب ساناهی زانیاریێن لە سەر کۆمپیوتەرا وی ڕۆژنامەڤانی ئەشکەرە کرن، ئەڤجا ژ بۆ پاراستنا کۆمپیوتەرێن ڕۆژنامەڤانا ژ ڕژێمێن دیکتاتۆری و ژ هەر هەوڵەکا زێرەڤانیکرن و چاڤدێریکرنا زانیاریان وی هزرا دروستکرنا ڤێ بەرنامێ کر. یوڤرچس سیستەمەکی بگەڕخستنا کۆمپیوتەرێیە bi zanyariyên şifrekirî û bi alavên ewlehiya zanyariyan û berdest e ji her kesekî re û her kes jî dikare bi sanahî bikar bîne. Ew sîstem zanyariyan diparêze çunku hatiye danan li ser kodekê jêderên wê tim û tim vekirîne û her têne guhertin jî. Dilşad Osman, çalakvanê Kurdê Rojava û taybetmendê kompîteran û bernamên parastina wan, hîvî xwestin ku her kes bikaribe bi sanahî qazancê ji dahênana wî wergire. Ev sîstem bi rastî ji bo her kesek karibe têkeve înternet yekî yanî baş bê ne tu vayrosat newin wî tu hikûmet nikarê li pişt wî bigerê ka çi kiriye li ser înternet. Lê tişteke baş e ji bo her kes baş bê li ser înternet. Înternet divê tiştekî baş bê ji me re ne tiştekî xirab. Jê werin ji me. Karhênana vî sîstem bi rastî hesanî ye. Me kir bibe hesanî ji bo xelkê ku nizanin teknolojiyê karibin bi kar hênin. Baş e çawa tu yê xelkî agahdar bikî ser hebûna vî bernameyê? Bi rastî em em weke tu dibînê connectionê me baş heye bi rastî li vir gelek milet li vir gelek NGOs ez dibê ez dibê Îro Facebook, Twitter alîkarî gelek dike bi rastî ji bo sîstem bibe ji derve. Kê alîkariya weke heya ev bername ser bike? Wata bikare vî bernamê bîne. Bi rastî bêhtirî kesên ku ser software kar kirin kesin ji cem me ne ji Sûrî ne, xortin hevalê min in me li ser kar kir. Ji nahiya madî me me caîzak sala çû me bir li eventekî hebû perayê wê na alîkariya me kir piçkî em hindikekî ava bikin ji sîstem. Youvirches bi heman şêweyê ku xizmeta rojnamevan û çalakvanan dike, ew berdest e ji bo cudabîrên siyasî li welatên ne demokrat heta zanyariyên xwe li ser kompîteran ji wan rijêman biparêzin. وەڵا ئەمان هاتوون تەبعەن سیستمێکی تازەیان دروست کردووە ئەمان هاتوون هەر operating system ەکەیان لە ئەوەڵەوە دروست کردووە. زۆر جار operating system خۆی مەشاکل دروست دەکا یعنی مەسایلی ڤایرۆسات و مەسایلی security ئەمان هاتوون سیستەمەکەیان هەر لە ئەوەڵەوە دروست کردووە بە ڕای من ینی شتێکی زۆر سەرکەوتووە و سوودی زۆرە بێ خاسەن بۆ ئەو کەسانەی کە یعنی لەو field ە ئیژەکەن وەکو ڕۆژنامەنووس و ئەوانەی کەسنە دەرەوەی بڵێن بۆ وڵاتی تر کە مەسایلی حوڕیەتی سەحافە و ئەمانە کەمترە و ئەمە وەکو tool ێک بەکارێنن بۆی شتەکانیان لەوێوە بگەنەوە بەو شوێنەی کە ئەیانەوێ. باشە چی دڵی کە کوردێک ئەم شتەی کردووە ئەم شتەی دروستی کردووە؟ وەڵا تەبعەن شتێکی دڵخۆشە کە ئەم سیستمە ینی کوردێک هەستاوە بە دروستکردنی و شتێکی سەرکەوتووە و منیش پێشتر نەمزانی بوو بەس لەمە دوا هەوڵێم یارمەتیان بەم چونکە من خۆشم لەو مەجالە ئیشەکەم. فریدم هاوس ئاهەنگ ji bo ragihandin û weşandina vî sîstemî û çawaniya wergirtinê ji kompîterê û bikarînana wê li bingehê rêxistiyê li Washington rêk xist. Li ahenga ragihandin û danana sîstemê Youverges jimareka taybetmendên Emrîkî û çend xortên Kurdên şarezayên warê kompîteran amade bûbûn. هەردووکمان پارێزەرین، پارێزاویەکە بۆمان زۆر گرنگە، بەتایبەتیش کە لەم ڕۆژانەدا هەموو شتێکمان لەسەر لاپتاپ و مۆبایل و ئامێرەکانی تریشمان بە ئینتەرنێتەوە بەستراوە، بۆیە گەر سیستمێکی وەها بە flash drive ێکەوە لەسەر کۆمپیوتەرەکەو دابنێیت و زانیاریەکانی خۆت دەپارێزیت و هەروەهاش گواستنەوەشی بۆ شوێنێکی تر، بەڕاستی کارێکی گرنگ و پڕ بەهایە. Bi giştî em wek hevalatiyên vê cîhanê, heta eger li cihekê wekû Sûriya kar nekeyn, lê her me divêtin kompîterêt me parastî bin. Ji bilî vê jî mirov ji sîstema Uverdes fêr dibe ki çawa karê xwe rêk bêxe, Û çi bersiv hebe dema senaryoyêt wasa rû diden. Bernamekî gelek ciwan bû. Xortekî Kurd ji Kurdistana Sûriyê hat naskirin. Freedom House rêxistinekî gelek mezin e li Amerîkayê û vî bernamekû çêkiriye ku dixwaze dijî diktatoriyê, dijî ê ku mafê însanan nas nakin ser înternetê. بەرنامەکی چێکریە و باشە ئەز بە خۆی گەلک دڵشا بووم و ji بۆ من gelek tiştekî xweş bû û tiştekî daha xweş kurdekî vî tiştê xweydana wî têda heye emeka wî têda heye û tiştekî gelek xweş bû. Tu bawerkî bi sanahî be bikarîna newê xelk bikar bi sanahî. Walla gelek wexta awa ser xiber dan got tiştekî rehet e got tiştekî em bêjin her kes dikare pêk bîne û bernamê navê bernamê dan ser Virtus û xortekî Kurd nav daye û ez wek însanekî Kurd min gelek dilê min şa bû û dilê min fire bû. Wê bi te xizmeta kê bike? Rojnamevana yan her xelkê giştî? Rojnamevana ê ku galê ê ku xebata ku ê ku xebata mafê mirova dikin, ê ku xebata baweriya wan bi roj axaftinê heye, ji re dibêjin freedom of speech, ê ku dixwazin bi rehetî bê diktatorî, bê em bêjin zordarî rehetî axaftin bikin. Ji bo wan bernamekî gelek baş e. Freedom House binyadê Emerîkî ji bo piştevanîkirin û handana azadiyan, bingeh li Washington, alîkariya Dilşad Osman û tîmê wî kir di dahênana vî sîstemê bi gerxistina kompîteran de, heta xizmet û alîkariya wan kesa bikin di deverên şeran de dijîn û kar dikin ji bilî ku ew sîstem kompîteran ji hewlên hakkirinê jî diparêze. Li wê ahengê hunermendê şêwekarê Kurd Luqman Ehmed tabloyekê xwe ku derbirînê ji azadiya rojnamevaniyê dike ji binyadê Freedom House re kiriye diyarî. Silav temaşevanên demê li hevgihandina Kurdan, Kurd Connection, hêvî dikein bernama me ya vê carê bi dilê we bitin. Di bernama îro de me raportek taybet heye li ser festîvaleke keltûrî li bajarê Hersenburg. Bajêreke li wîlayeta Virginia her sal li van rojan li dimahiya meha 9 Êlûnê festîvala salane dike ji bo miletên ku li vî bajarê dijîn. Helbet seredana me ji bo vî bajarê îro ji ber ku Kurdan rolek giring heye û Kurd çalakiyên Kurdan gelek berçav in di vê festîvalê de. Em bizanîn Kurd çawa xwe amade dikin û çi dikin li vê roja ku wekû şahiyekê ye tê gêran. Festîvala Nêvnetewî ya salane ya şanzdê li bajarê Harrisonburg yê Dola Shenandoah li wîlayeta Virginia wek salên borî jî xemlandî bû. Civakên cuda cudayên bajarê li roja festîvalê keltûr û ferhengê xwe nîşan dan li parka vî bajarê 200 kîlometran rojavayê Washington. Her ji sala yekê ya festîvalê xelkê cuda cuda yê Amerîkî, Amerîkiyên resen ji welatên Amerîka Latîn, Efrîka, Ewropa û Asya beşdar dibin û hewl didin xwe bi hevdu re bidin naskirin. This is our sixteenth festival and it started out very small. ئەمە شازدەهەمین فێستیڤاڵی شارەکەمانە، کە دەستمان پێکرد، ژمارەیەکی زۆر بچووک ویستیان زانیاری بزانن سەبارەت بە کەلتوورە جیاجیاکان لە شارەکەماندا. چونکە ژمارەیەکی زۆر پەنابەرمان هەیە، ژمارەی پەنابەرە کوردەکان گەورەترینیان بوو، بۆیە بە باشی هاوکاریمان دەکەن لە ڕێکخستنی ئەم فێستیڤاڵە و بەشداریان زۆر بەرچاوە و ئێمەش زۆر سپاسیان دەکەین بۆ نوێنەرایەتیکردنی کەلتووری کورد. من خۆم حەز دەکەم کە بەشێکم لەم هەموو کەلتوورانە، لەبەر خۆشەویستی و دڵگەرمیان. We connect with the culture through dance. پێم وایە شاهی و هەڵپەڕکێ و موزیک ڕێگایەکی ئاسانە بۆ بەیەکگەیاندنی کەلتوورەکان. لەبەر جوانیی شاهی و هەڵپەڕکێی کوردی ئێمە کاتژمێری کۆتایی فێستیڤاڵەکە بۆیان تەرخان دەکەین. بەوەش بەناوبانگ بووین کە باسی فێستیڤاڵەکەمان دەکرێت باسی هەڵپەڕکێی کوردی لە پێشە. ئەمە سیمبوڵێکی گرنگە. هەموومان دەست لە ناو دەست دەکەین و شاهی دەکەین وەک چۆن پێکەوە دەژین. شارەدارê bajar festîval dest pê kir û gotina wî ji bo du zimane dihate wergerandin, Ispanî û Kurdî. Handana pêkvejiyanê jî naverokê gotina wî bû. This festival began by community people. ئەم فیستیڤاڵە لەلایەن کۆمەڵگاکانی شارەکەمان دەستی پێکراوە کە ویستیان کەلتوورە جیاجیاکانیان نیشان بدەن. خەڵکەکە حەزیان کرد بە کەڵتوور و فەرهەنگی یەکتری ئاشنا بن و ئێمەش بە شانازییەوە هاوکاریان دەکەین. فیستیڤاڵەکە لەلایەن هاووڵاتیانەوەیە لەم شارە، لەم وڵاتە، بەڵام داب و نەریتی وڵاتانی خۆیان دەهێننە ئێرە. کوردەکانی ئەم شارە سوودی زۆریان بۆ دەڤەرەکە هەیە. لە دۆڵی شاناندۆ ئاکەنجی دەبن و جێگایان لە خوێندنگاکان و کۆمەڵگا و دەزگاکاندا دیارە و لە کۆتاییشدا بەشداری لە پێشخستنی شارەکەمان دەکەن. Çalakvanên Kurd keyfxweş in ku ev sala wan karekî baştir kiriye, pêşangeheke kitêbên Kurdî û herwesa نیشاندana تابلۆیên hunermendekî Kurd. بیرۆکەی ڤیستیڤاڵەکە لە ساڵی 1998 دەستی پێکرد لەو شارە کە یەکەم کۆبوونەوە کرا، بیر لەوە کرایەوە لەبەرەی مەجموعە زمانێکی زۆری تیایە میللەتانی زۆر تیایە، ئێمە وەکو کورد من یەک بەخۆم ئەندام بووم لەگەڵیان بەشداریم کرد، دوای ئەوە لە ساڵی 1999 یەکەم international ڤیستیڤاڵ کرا، ئێمە ئەو کاتە چارەکە سەعاتێک پانزە دەقەیان بۆ دانابووین کە توانیمان بە هەڵپەڕکێی کوردی خۆمان بناسێنین. ساڵی دوای ئەوە مەرجمان دانا کە ئاڵای کوردستان یەکێ بێ لە ئاڵایەکانی دەوڵەتان کە دادەنرێ لە ڕیزە و لە هەمان کاتدا بە شیرناتی و بە هەڵپەرکێی کوردی و بە ئاڵای کوردستان و خێمەیەکمان هەڵدا توانیمان دووبارە خۆمان بە خەڵکانی ئێرە بناسێنەوە و لە ساڵی 1999 هەتا ئێستا بەرە بەرە زیاد بوون چووە حالیەن ئێمە سەعاتێکمان هەیە ئەو سەعاتە وتار دەخوێنینەوە لەو سەعاتە لە پێنج بۆ شەش هەڵپەرکێ کوردی تیایە کورد بە خەڵک دەناسێنین. بینەرانی ئازیز لە ڤێستیڤاڵی نێونەتەوەیی هارسنبرگ یەکێ لەو شوێنانەی کە مایەی سەرنجی بینەران و ئامادەبووانی ڤێستیڤاڵەکە بوو ئەو بەشە بوو کە کۆمەڵگای کوردی لە ڤێستیڤاڵەکەدا بۆ خۆی تەرخانی کردبوو لە شوێنە تایبەتیەکەدا. لەو بەشەش کە لە هەمووی گرنگتر و جێی سەرنجی زیاتر بوو ئەو پێشانگای کتێبە بوو کە لێرە کرابووەوە و هەروەها پێشانگای هونەری شێوەکاری. جا بۆ ئەوەی هەندێ زانیاری زیاترمان هەبێ سەبارەت بە چۆنێتی بەشداری کردن لەم پێشانگایەدا بە تایبەتی بەو ژمارە زۆرەی کتێبەکانەوە ئێستا ڕاستەوخۆ میوانداری نووسەر و ڕووناکبیر ئاسۆ جەبار دەکەین کە یەکێکە لە چالاکوانەکانی کۆمەڵگای کوردی لە هەرسنبرگ. کاک ئاسۆ زۆر سوپاسی ئامادەبوونت دەکەم. زۆر سوپاس بۆ ئێوە، زۆر بەخێر بن، بەختەوەرم بە هاتنتان. ئەم کتێبانە چۆن پێتان گەیشت، لە کوێوە بۆتان هات و کێ سەرچاوەی دارایی گواستنەوەی کتێبەکانی دابین کرد؟ جێی شانازی و جێی بەختەوەرییە، من پەیوەندیم کرد بەو برادەرانەی کوردستانەوە لە سلێمانی، دەزگای چاپ و بڵاوکردنەوەی ئەندێشە، دەزگایەکی سەربەخۆیە، کتێبێکی زۆری چاپ کردووە تا ئێستا چالاکی زۆرە هەڵبەت ئەو برادەرە کاک هەژار کاک هەژار مەجید داوام لێکرد کە لەم فیستیڤاڵەیە بەشداریکیان هەبێ وەکو چالاکیکی فەرهەنگی زۆر بە خۆشحاڵیەوە زۆر بە لە خۆبردیەوە کتێبەکانیان کۆکردەوە کۆمەڵێک سەرچاوی زۆر باشیان بۆ ناردین کۆمەڵێک کتێبی زۆر باشیان بۆ ناردین خۆیان shipping یان کرد بۆمان بەسەر حسابی خۆیان کردیان بە جدی بە جدی زۆر لە خۆ بردویانە کردیان یعنی زۆر بەختەوەر بوون کە ناوەندێک ئاوا بیرەکاتەوە لە چالاکیکی فەرهەنگی، ناوەندێک ئەیەوێ خەمخۆریکی خەمخۆریکی فەرهەنگی و خەمخۆری کتێب بێ، خەمخۆری دروستکردنی ڕایەڵەیەکی پەیوەندی بێ لە نێوان کوردانی ئەمریکا و کوردانی ئەوروپا و کوردانی کورد لە کوردستان. ئەمە بۆ خۆی یان دروستکردنی ڕایەڵێکی ڕۆشنبیری بێ لە نێوان خوێنەران و ڕۆشنبیرانە. ئەمە ئەمە جێی شانازیە بەڕاستی. ئێمە زۆر زۆر سپاسی زۆر زۆر سپاسی دەزگای چاپ و بڵاوکردنەوەی ئەندێشە ئەکەین، دەزگایەکی سەربەخۆیە و زۆر بەختەوەر بووین بە ئیش و کاک ئاسۆ، کتێبەکان لەسەر چ بنچینەیەک جیا کراونەتەوە، پۆلێن کراون و ئەوجا نێردراون؟ هەڵبەت چونکە ئەمە یەکەمین جارە کە ڤیستیڤاڵێکی ئاوا لە ڤیستیڤاڵێکی ئاوا بەشداریی ئەوە بکەین کە وەکو بڵێن یەکەمین پیشانگای کتێب بێ لەم شوێنەیە بە جدی بۆ ئێمە گرنگ بوو کە لە زوربەی بوارەکانا کتێب بێنین، لە بواری فیکر و فەلسەفەیە، لە بواری ڕۆشنبیری گشتیە، لە بواری مێژووە، لە بواری مناڵانە، لە ئەدەبیات بە گشتی، مێژووی کورد بە تایبەتی، زۆرێک لەو هەمەڕەنگیەک لە کتێبەکانە دیارە، ئەم هەمەڕەنگیە حەزمان کرد ئەم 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 پیشانگایە ئەمە هەمەڕەنگیە کولتوری و هەمەڕەنگی ڕۆشنبیری پێوە دیار بێت، چونکە هەستەکەم بە جدی کە من چەند ساڵێکی کەمە لێرەشم بەس هەست بەواکەم دابڕانێکی ڕۆشنبیری و فەرهەنگی زۆر گەورە هەیە لە نێوان کوردانی ئەمریکا و کورد لە کورد لە کوردستانە ئەم دابڕانە لە ڕووی فەرەنگی و ڕۆشنبیریەوە بە جدی زۆر زۆر خەمێکی گەورەیە بۆ هەمومان خەمێکی گەورەیە بۆ ئێمە ئێمە کە ئەنووسین خەمێکی گەورەیە بۆ ئێمە کە بیرەکەینەوە. لە ئێستادا کە ئەمە یەکەم جارە با بڵێین کتێبی کوردی لە ڤێستیڤاڵێکی نێونەتەوەییە بەشدار بێ بۆ ساڵی داهاتوو هیچ بەرنمەیەکی لەو شێوەتان هەیە لەگەڵ دەزگاکانی تری چاپ و. پەخشدا ئەوە بکەن کۆمەک هەبێ و هاوکاری هەبێت و فراوانتر ببێت. خۆشبەختانە یەک شت زۆر گرنگە من پەیوەندیم کرد بە زۆرێک دەزگای چاپ بڵاوکردنەوەکانی کوردستان و هەموان ئامادەی ئەویان تیایە کە بەبێ بەرامبەر ئەو کتێبانەمان بۆ بنێرن، بەڵام ڕەنگە shipping و ناردنی ئەم کتێبانە قورس بێ، هەڵبەت ئێستاکە لەسەر شانی ئەو برادەرانە کە و بە جدی زۆر قورسە ئەو shipping ە چەند هەزار دۆلارێکی تێچێت تا گاتە ئێرە، بەڵام گرنگە کە زۆرێک لەو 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 ناوەندانە بە خۆشحاڵیەوە ئامادە ئامادەی وان دەربڕیوە کە هاوکارمان بن کە کە کتێب بنێرن بۆ ئێمە پیشانگای کتێب بکەنەوە لەگەڵمانە ئەمە زۆر گرنگە ئەگەر بتوانین ئەمە بکەین بە جدی ئەتوانین ڕایەڵەیەکی پەیوەندی ڕۆشنبیری جوان دروستکەین بەڵام لێرەوە من ئەڵێم زۆر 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 بەختەوەرە بم کە کورد لە ئەمریکایە کە بەشداریکی بەرچاوی هەبێ لە لە سەردانی پیشانگاکانە بەشداریکی بەرچاوی هەبێ لە دروستکردنی ئەو پەیوەندییە بەشداریکی بەرچاوی هەبێ لە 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 چی لە خەمخۆری و دڵسۆزی بۆ ڕۆشنبیری و فەرهەنگی کوردی چونکە من پێم وایە فەرهەنگ و ڕۆشنبیری کوردی تەنها عەلەمێکی کوردستان نییە تۆ داینی فەرهەنگ و ڕۆشنبیری کوردی دنیایەک شتە پەیوەندی بە هزرەوە هەیە هزر و موزیک و کتێب و نووسین و هەموو ئەمانەوە. ئەگەر لێرە یارمەتیم بدەی من لە کتێبەکاندا هیچ کتێبێک نابینم بە زمانی ئینگلیزی لە کوردیەوە وەرگێڕابێتە سەر زمانی ئینگلیزی ئەڵبەتە لای من نازانم هیوادارم واش نەبێ ئەو بە بەشێک لە کەم و کوڕی پێشانگاکە دەیبینم بۆ ساڵی ئایندە یانی ئەگەر هەوڵێکی لەو شێوە بدرێ ئەو کتێبە کوردیانەی کە کراون بە ئینگلیزی بۆ ئەوەی خوێنەری ئەمریکاییش لێرە زیاتر ئاشنای بێ پێت وا نییە ئەو سەرنجەی ئەو سەرنجە زۆر جوانە کاک بەڵێن هەڵبەت من نەمتوانی پەیوەندی کەم بە ئەوەندەی ئاگادار بم خانی وەرگێڕان و دەزگای چاپ بڵاوکردنەوەی دەزگای سەردەم کۆمەڵێک کتێبیان بە لە کوردیەوە کردووە بە ئینگلیزی ئەونەی ئاگادار بم لەسەر مێژووی کورد و ئەدەبیاتی کوردی و شتی لەو جۆرە بێجگە لە زمانی کوردی زمانی تریشی تایە بە جدی نەمانتوانی پەیوەندێکی توند و تۆڵ دروست کەین بۆ ئەوەی ئەو کتێبانەمان بۆ بنێرن بە بە خۆبەخشانە بۆمان بنێرن ئەو کتێبانە ئەوە زۆر گرنگ بوو بەڵام بە جدی نەمانتوانی پەیوەندی دروست کەین ئەمساڵ بەڵام ئەکرێت بۆ ساڵی داهاتوو بتوانین لە پیشانگایەکی وایە هەم ئەو کتێبانە بە کوردی و هەم ئەو کتێبانە بە زمانی ئینگلیزی و زمانە جیاجیاکانیش دەتوانین بە زمانی عەرەبیش کۆمەڵە شتی تر تەرجەمە کراوە توانین بۆ زمانانە بێنین بۆ ئێرە چونکە لەبەرەوەی لە ئەمریکا multicultural ە ئەمریکا زۆربەی نەتەوەکانی تایە ئەکرێت ئێمە بتوانین وەکو ڕۆشنبیری و فەرهەنگ و کولتوور خۆمان بناسێنین بە بە ئەمریکا و خۆمان بناسێنین بە خەڵکێک کە متابعاکە کە خەڵکێکە خەمی ڕۆشنبیری و فەرهەنگی هەیە. بەڵێ بەڕای جەنابت ئاستی کڕیار بۆ کتێبەکان چەندە یانی بە تایبەتی ئەوانەی کە دەیبینم نرخێکی سیمبولی زیاتر لەسەر دانراوە و پێش دەچێت تەنها بە مەبەستی وەرگرتنەوەی ئەو خەرجێ بێ کە چۆتە سەر مەسلەی ناردنی کتێبەکان لێی دەفرۆشرێ یان نا؟ وەڵاهی وەکو هەنگاوی یەکەم لێرە ئەوەندەی چالاکیە فەرهەنگیەکە بەلامانەوە گرنگ بوو ڕەنگە نەتوانرێ نەک قازانج نەتوانرێت ئەو پارەی تێچوونەکەی بگەڕێنرێتەوە بەڵام خۆشبەختانە خۆشبەختانە لۆ باوەڕیان لە لە چاو خۆیان لە چاو خۆیان هەر باشە لە بەروی هەنگاوی یەکەمە چونکە سەر شتێکی نوێیە بۆ بۆ کورد لەم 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 ناوچەیە بە تایبەتی لە هاریسنبۆرگ و بە تایبەتی لە ئەمریکا پیشانگای کتێبی کوردی شتێکی زۆر تازەیە چونکە ئەو زوربەی هەرە زۆری و کوردانی کە هاتوونە تێرە دەمێکی زۆرە زیالەی وایە 25 ساڵە هاتۆ تێرە 17 ساڵە هاتۆ تێرە 13 ساڵە هاتۆ تێرە ئەم دابڕانە فەرهەنگی و ڕۆشنبیریە بە جدی من وای تێگەم زۆر قورسە بیهێنیتەوە تایم جارێکی تر زۆر قورسە ئەو ڕایەڵە ڕۆشنبیری و فەرهەنگیە دروست کەیتەوە جارێکی تر ئەمە ئەمە تۆرانێک و ناپەیوەندیکی گەورە هەیە لە نێوان لە نێوان کوردانی خۆراوا و کوردان لە ئەمریکا و بۆ کورد بۆ لەگەڵ کوردستانە ئەم ئەم دروستکردنی ئەم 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 پەیوەندیە فەرهەنگی و ڕۆشنبیریە بە جدی هەست بە قورساییکی زۆرەکەم تیایە یعنی زۆر قورسە هەنگاوی زۆر جدیتری ئەوێ هەنگاوی زۆر عەمەلی ئەوێ هەنگاوی زۆر میدیایی ئەوێ یعنی. نووسەر و ڕووناکبیر ئاسۆ جەبار سوپاست دەکەین بۆ ئەو کاتەی لەگەڵ بەشی کوردی دەنگی ئەمریکا بووی. زۆر بەخێر بن بەڕێزن چاوەکەمن زۆر بەخێر بن هەر بژین زۆر سپاست دەکەم بەخێر بن. بەڵێ تەماشەڤانên هێژا ئێکش چالاکیên دی هونەرمەندێکی کورد عوسمان نەسرەو ژمارەکە تابلۆên هونەریên جوان جوان di vê festîvalê de danabûn digel pêşangeha kitêban. Helbet em ji kak Osman pirsîn kanê heta çendê Emerîkî ji van tabloyan keltûrê Kurdan têdigehin û Kurdan nas dikin. پێشانگاکە بریتییە لە زیاتر لە 20 تابلۆ. تابلۆکان لە شێواز و لە ناوەرۆکدا هەمەڕەنگن. زیاتر هەندێک شێوازی تێدایە وەکو ڕیالست وەکو ڕیالیزم هەر ویستوم وەکو کەلتورێکی کوردی هەندێک شت پیشانی خەڵکی ئێرە بدەم و هەندێکی تری تێدا. باس لە کێشەی کورد دەکا وەکو ئەنفال، وەکو مەسەلەی ئازادی، ئاشتی، ئەوانە بە شێوازێکی تۆزێ مۆدێرنتر یا با بڵێن شێوازی cubism، هەندێ سوریالیزم تێکەڵاوە. تابلۆی تایبەتت هەیە بۆ ئەوەی کەلتوری کوردی بە خەڵکانی دیکە پیشان بدەیت؟ بەڵێ، هەندێ لە تابلۆکان هەندێ شتی کوردەواری وەکو بۆ نموونە ئەو تابلۆی کە لە دوامانەوە دیارە کچێک لە کاتی ئاوهێنان و ئیسراحەتە لەسەر کانی بە جلی کوردی و هەندێ شتی کەلتوری خۆمان و لە هەندێک تابلۆکانی تریشدا هەندێک شتی کوردەواری و کەلتوری تێدایە کە چۆنێتی بۆ نمونە مەسەلەی جلوبەرگی کوردی یان لادێیەکی کوردەواری سەرکانی و ئیسراحەتی جوتیارێک زیاتر لە هەندێک لە تابلۆکان بڵێن بەو شێوەیە دەرم خستووە زیاتریش هەر مەبەستم لە پیشاندان بوو لە فستیڤاڵێکی لەو شێوەی وەکو ئێرە چونکە فستیڤاڵەکە فستیڤاڵی نەتەوەیی زوربەی زۆری ئەو نەتەوانەن کە لەو شارە دەژین دەنا لە ڕاستیدا ستایڵەکەی من شێوازەکەی من شتێکی جیاوازترە. من بینیم ئەو خەڵکانەی کە دەهاتن سەیری تابلۆکان دەکرد خەڵکانێکی زۆر بوون هەڵبەت ئەمریکییەکان زۆر دەهاتن و پرسیارشیان دەکرد ڕەنگدانەوەی ئەوانە چی بوو بەرامبەر بە بینینی ئەو ئەو تابلۆانە؟ هەم وەکو پیشاندانی کتێب وەکو ئەدەبیاتی کوردی هەم وەکو تابلۆکان هەست دەکەم کاردانەوەیەکی جوانی هەبوو هەست دەکەم خەڵک جوانتر لە ئێمە دەڕوانێ بە جۆرێکی کە دەمان بینێتەوە پێشتر زۆر لەوانە دەیانگوت کورد چییە ینی ناندەزانی کورد چیە نازانی کوردستان کەوتۆتە کوێوە چییە یانەوانەمان بۆ ڕوون دەکردنەوە هەست دەکەم بە شێوێژی گشتی پێشانگە هەم لە وەکو تابلۆکان هەم وەکو کتێبەکان هەست دەکەم زیاتر توانیومانە لە ڕێگەی ئەم پێشانگایەوە هەم مەسلەی کورد هەم کورد وەکو قەومێک وەکو نەتەوەیەک زیاتر بە خەڵک بناسین و خەڵکیش زۆر خۆشحاڵ بوون بۆی کە نەک هەر من تەنانەت ئەو خەڵکە کوردانەی کە لێرەش بوون هاوکار بوون بۆ ئەوەی کە بە دۆست و برادەر و خەڵکی خۆیان قەزیەکەمان بناسێنن و هونەر و ئەدەب و شتە جوانەکانی ئێمە پیشانی ئەوان بدەن. فیستیڤاڵەکە نێونەتەوەیە یعنی بۆ هەموو ئەو خەڵکانەیە کە لەم شارە دەژین دەتوانن culture و هەموو شێوازی خۆیان چ بەشی ڕۆشنبیریە یا culture یە جلوبەرگە یا شای و هەڵپەرکەی کوردیە ئەمانە دەتوانن نمایش بکەن لێرە. بەرنامە یەک سعاتی ئێمە باسی کورد و culture ی کورد دەکرێت بە هەردوو زمانی کوردی و ئینگلیزی لە دوای ئەوە بە شای و هەڵپەرکێی کوردی بەرنامەکە بەڕێوە دەچێت لە سعات 5 بۆ 6. ئیدارەی شارەکە قایم قایمقامە ئێمە لەگەڵ قایمقام هین پەیوەندیمان هەیە و هەروەها لەگەڵ زۆربەی زۆری کەنیسەکانی ئێرە هینمان هەیە و ساڵانەش بەهۆی یادی نەورۆز و چەند یادێک دەکەینەوە بانگیان دەکەین و زیاتر ئەوان شارەزا دەبن لە culture و لە لە شتەکانی ئێمە ئێمە لە سەرتاوە کە هاتین بەشداریمان کرد لەو لەو فیستیڤاڵی بەڕاستی سەرەتا زۆر ئەوە بوو زۆر کەم بوو خەڵکەکە بەڵام وردە وردە ئەو کاتە ژمارەی کوردەکان 30 ماڵ بوو بەڵام ئێستا لە 200 بۆ سەرەوەیە کوردێکی زۆری لێ و پێویستی بەو شتانە هەیە کە ئێمەش وەکو میلەتێکی زیندوو خۆمان پێشان بدەین culture و زمان و کەڵتوری خۆمانیان پێ بڵێن بۆی ئێمە شین و نەتەوەین و میلەتێکین کەوا حەق خۆمانە هەموو شتێکمان هەبێت. ئەگەر ناساندنا کەلتوور و فەرهەنگێ ملەتان نە بەس bi نیشاندان و بلندکرنا ئاڵایên welatên wan be، دیارە موزیک، هونەر، دیرۆک û xwarinên ku her gelek ji wan e، her miletek ji wan e pê navdar e، rol heye di sirincrakêşana miletên dî de. Her layenekî ji vana pûteyek mezin pê dihate dan di Festîvala Nêvneteweyî ya Harrisonburg de. Nîşandana cil û bergan jî cihek taybet di festîvalê de hebû. من بەخۆم یەکەم جار کە هاتم لە ساڵی 98 لە 99 کە یەکەم دەستی پێکرد کە جلی کوردیان دی زۆریان لا سەیر بوو زۆربەی پیاو و ژن ڕسمیان لەگەڵ من دەگرت من خۆم بیرم دێ یەکەم کەس بووم کە هاتمە ئێرە بە جلی کوردیەوە زۆر لایان بەس ئێستا کە حالیان کوبرەی شتێکە عادیە لەلایان دەیناسن کە واژ culture ی کوردیە و جلی کوردیە و با بڵێن هەڵپەڕکێی کوردی بوویتە شتێک یانی زۆربەی خەڵکە دەمینێتەوە حەز دەکا ئەو هەڵپەڕکێ ببینێ و هەموان لەگەڵ ئێمەش بەشداری دەکەن یانی. Belê temaşevanên hêja bi vê çendê em tîne dumahiya bernama taybet ji bajarê Heisenburg festîvala salaneya keltûrê miletan we dît çawa Kurdan rola giring heye çawa Kurd pişikdar in di vê festîvalê de û bi şêweyekî gelek karîger. Ev e cihê dilxweşiya her kesekî ye. Ev ji heta bernameke dî ya demê li hevgandina Kurdan Dexîlê Şemo digel stafê bernamê hîviya xweşî û silametiyê ji we re diketin. Ji bo seredana bernamê yan jî ji bo dîtina bernamê careke dî hûn dikarin seredana malperên Dengê Amerîka yan Dengî Amerîka bikin. Emaila bernamê kurdconnection at voanews dot com.